ئەو وەزەکە زۆر ئارامە ئاسایی بەڵام بۆ خۆی چکە گەرمە خەک نایەتە ناو بازاری بەڵام بۆ گەرانەوە ڕۆژانە دا پازدە ماڵ دەگەڕێتەوە بخۆشی وایە هەر شوێنێکیکە شەڕی تێدابێت سەرەتا ئارامی دروست دەبێت لە کاتی ئارامێکەکەش ڕۆژانە یەک لە دوای یەک دەگەڕێنەوە بۆ شوێنی کوانە کەسە دوکانی خۆی دەکاتەوە رستوران دەکرێتەوە ئیشکار تابێتی خۆی هەیە مستەیتەریش چوادەوری هەموو شوێنەکەش لەژێر کۆنتۆلی وێژی پێشمەرگەدایە ئەن گرفتی هیچ شتێک لە خەڵکی دانەیە و هەر کەسە بۆ خۆشی لەسەر سکاری خۆی شارەکە زۆر ئارامە پێشمەرگەشی زۆریش ماخۆتەشی چاکمە لێرەیە ئێستا ئەوان ئەو ئەقوتەیان نمایە کە بەرامبەر کوردی ڕابوەستن پێشمەرگە ئێستا وەکو پێشترێ نمایە پێشترێ چەکمان لەدەست نەبوو کە شەڕیانە گەر بکەین ئێستا چەکەکی زۆر باشمان هەیە و هەمێ دیشمان بخۆمان هەیە